دوای چەند ساڵ لە قەیرانی دەستکرد و تاڵانبردنی نەوت و نەدانی پاشەکەوت نزیکەی 60 مووچە سەرجەم فەرمانبەران و سەپاندنی جۆرەها باج و ڕسوبات، ئێستا دەیانەوێت ژێرخانی کارەبای هەرێم بخەنە خزمەتی کۆمپانیای حیزب و بە ناوی پڕۆژەی ڕووناکییەوە نرخی گران و خەیاڵی بە زۆر بسەپێنن بەسەر هاوڵاتیاندا کە دیسان دەرفەتێکی بۆ کردنەوەی چەندین دەرگای گەندەڵی دەکاتەوە و هاوڵاتیان دەکاتە کرێچی کۆمپانیای حیزب. ئەو هەنگاوە نەک خزمەت نییە وەک نە خزمەت نییە وەک بانگەواز بۆ دەکرێت، بەڵکو بڕینی گیرفانی هەمووان و ڕووتاندنەوەی سەرجەم چین و توێژەکانە. هاوڵاتیانی خێر لە خۆ نەدیوی هەرێم، دەسەڵاتدارانی هەرێم دەیانەوێت سەرجەم کەرت و سێکتەرە گشتیەکان بدەنە کۆمپانیاکانی حیزب و هێندەی تر گۆشت و ئێسکی ئێوە بهاڕن. ئەوانە دەیانەوێت ژێرخانی کارەبای هەرێم کە بە بودجەی گشتی بونیادنراوە بۆ بەرژەوەندی حیزب و قازانجی خۆیان بەکاری بێنن. هاوڵاتیان، کاسبکاران، پیشەوەران، شۆفێران، کرێکاران، مامۆستایان، فەرمانبەران، حکوومەتی کاربەڕێکەر جەنگی لە دژی هەمووان ڕاگەیاندووە و ئەگەر ڕێگەیان لێ نەگرین کارەساتی گەورە بەسەرماندا دەهێنن. با پێکەوە ڕۆژی چوارشەممە خۆپیشاندانی بەرفراوان ئەنجام بدەین دژی پڕۆژەی داری تاریکی و گیرفان بڕینی خەڵک. پێویستە خۆمان دۆخی خۆمان بگۆڕین و ڕێگە نەدەین دەسەڵاتداران ژیان و گوزەرانمان هێندەی تر وێران بکەن. با هەموومان پێکەوە هۆشداری توند بدەینە ئەو حوکمڕانە کاربەڕێکەرە کە بە هیچ جۆرێک مافی بڕیاردانی نییە لەسەر چارەنووسی خزمەتگوزارییە سەرەکییەکان. نەخێر بۆ گرانکردنی نرخی کارەبا، نەخێر بۆ گیرفان بڕینی خەڵک و هاوڵاتیان، ناکرێت لە عێراق نرخی یەک کیلۆ وات 10 دینار بێت لە هەرێمی کوردستاندا 40 هێندە بێت. گروپی خەڵکی ناڕازی، شەممە 17 ی 5 ی 2025.